ئەمڕۆ هاتوینەتە شاری ویگن لێرە خاتونێکی لێیە لەگەڵ ئەوەی کە تەنیایە و دایکی سێ منداڵە لەم غوربەتەدا توانیوێتی بزنسێکی خۆی دابنێ هاوکات دایکێکیش بێ بۆ ئەو سێ منداڵە لەگەڵ مابن بزانین کێیە. خانمە کوردێکی 31 ساڵە و دایکی سێ منداڵە لە شارۆچکەی ویگن لە بەریتانیا بە تەنیا ژیانی بەڕێ دەکات. شەوێن لەگەڵ ئەوەی کە تەنیایە و لە وڵاتێکی دیکەدا کۆچبەرە، توانیوێتی ببێتە خاوەن 22 بڕوانامە لە بواری پیشەکەیدا. لە ئێستاشدا پاش ئەو هەموو ئاستەنگیانەی کە هاتۆتە ڕێی، بۆتە خاوەنکار و هاوکات پشتگیری چەندین خاتوونی کوردیش دەکات و خستوونیەتە سەر کار لەگەڵ خۆیدا. من ناوم شەوینە، تازە بوومەتە 31 ساڵ لە تەمەنێکی زۆر منداڵەوە هاتوومەتە وڵاتی بەریتانیا حەزم زۆر لەو ئیشەی بووە کە ئێستا دەیکەم بەڵام هەندێک شت هەبووە ڕێگر بووە کە من بیکەم داکی سێ منداڵم ماشەڵا منداڵەکانم گەورە بوونە ئێستا دەتوانم لەسەر پێی خۆم بوەستم و ئیش و کاری خۆم بکەم زۆر حەزم لە ئیشەکەمە ئیشەکەشم زۆر خۆش دەوێ بەس هەتاوەکو ئەوان بچووک بوون نەمدەتوانی خوێندنەکەم تەواو کەم نەمدەتوانی زۆر ئیش هەبوو نەمدەتوانی بیکەم بەڵام دوای ئەوەی کە منداڵەکانم پێگەیان و ئێستا دڵم حەساوەتەوە بە هاوکاری برایەکەم شکر بۆ خوا زۆر هاوکارمە کە بەیەکەوە دەژین ئیش و کارەکانی خۆم ڕۆژانە دەکەم. بەهۆی بە توانای ئەو ژنە کوردە، چەندین پزیشک و خەڵکانی بەریتانی هاوکارین و دەڵێن، شەوێن نموونەیەکی جوانی بە توانای ئافرەتە بە گشتی و کوردە بە تایبەتی. شەوێن کەسێکی زۆر سەرسوورهێنەرە بە کارەکانی، من هاوکاری زۆر دەکەم بە ئامێرە پێداویستیە پزیشکیەکان، لەگەڵ ئەوەی شەوێن کەسێکی زۆر زیرەک و بوێرە لە کارەکەی و تەنیایە، دایکێکی زۆر باشە بۆ منداڵەکانی. یەکێک لە پزیشکە بەناوبانگەکانی دەزگای تەندروستی بەریتانیا باس لەوە دەکات، زیرەکی و بەهێزی کەسایەتی شەوێن وەک خانمێک وای لێکردم بێم و ببمە کارمەند لەسەر کارەکەی ئەو. من دکتۆر خالیدم، پزیشکم لە دەزگای تەندروستی بەریتانیا. هەرچەندە من پزیشکی نەشتەرگەریم، بەڵام ئێستا هاتووم وەک کارمەندێک لای شەوێن کار دەکەم، چونکە کارەکانی شایەتحاڵن و خۆشحاڵم کە دەست بەکار دەبم لەگەڵیدا. هەستی بەرپرسیارێتی شەوێن لە بەرامبەر منداڵەکانی و خولیای بۆ کارەکەی و یارمەتیدانی بۆ زۆرینەی کوردانی بەریتانیا وای کردووە کە لە ئێستادا شەوێن ببێتە بەناوبانگترین و بەتواناترین لە بوارەکەی خۆیدا. کوردانی بەریتانیاش وەک ڕەمزێکی ئازا و بوێر و بەتوانا لەو خانمە دەڕوانن. ژیان مۆبێرگ، ئێن ئاڕ تی، ویگن.